دەماتە خۆش بە یادێ سەر چاوا خێر سلامات خێر هاتن ساوێ چاوایت باشی الحەمدلله ساغ ڕەبی دلوێ دەرەچێت یادێ خودم هاتنە کای داگرن کە مشکەنگی هاتنە ئیرە سبێ سەریە سبێ هم هاتنە حەتەنها بۆ سەوالی خۆ هاتنە و ئەم دەرفەت ئیمکانیەت ژنەی دایەمە ینی ئەمە هاتنە بەر سەوالی خۆ ینی ئابووورییا ژنەیە پرۆژە پێش خست و هاتیش بۆ سەوالی خۆم کۆم بۆ سەوالی خۆ کۆم دکن و ئەم هاتن بەرولۆڵ سەر چاوە چاوە دوین vê پرۆژە ینی ژن بخۆ پێش دەخە وەڵە باشە تشتەکە خۆشە پێشکەتن باشە تێراوە دکەوە ئیرۆ تەنێ کۆم کرد یانژی خودێ سی جارە بێ تێرامە ناکەی سەوالی مەگەلەکە تێرامە ناکەم سێ ڕۆژێ دیجە مێ داگرێ حتا تێرامە ینی کا پەیدا دوبە هەیە خودوێ هەبێ ملێ هاژی هەیە و ئەمێ پەیداکەن ئینشەڵڵا وێ هەبێ ئی ساڵ مەوسم کێم بوو بارانژی کێم بوو ینی تشتێکی باش کۆ ئابووریا ژن و ساڵی کارێ بگەلرە بکێ بژنارە خودێ یارێ خودێ باش و خودێ کێم بوو مە باوەڕ نەتکار لە الحەمدلله چێ بوو خودێ چێ کرد سەر چاوە دە باشیاربێکی تیژ وەستیا بە گەلەک سپاس ساغن سەر چاوا و خێر هاتنەوەتکن سپاس